من وەکو خوێندکارێکی دەرچی پۆلی 12 خۆزگە دەرنەچوومایە. ئێستا ئەو قسەکەم بە کۆنمرەی ناوەزترینەوە. ئەڵێم خۆزگە لەم وڵاتانە بوومە. بۆ کۆنمرەم ناوەزترینەوە ناوم لە کۆلێژی پزیشکی شاری ناتوتەوە. هەر من نیم چۆن خوێندکارێ. خوێندکارێ بەنەو هۆش لە شیکاری هاتووەتەوە. باشە بەنەو هۆش لە شیکاری بیتەوە. یعنی ئەگەر 300 پرسیار تۆ چوار پرسیار سێ پرسیارە غەڵبی لە پزیشکی نایەتەوە بوو بە چوار لە دان نایەتەوە بوو بە پێنج لە سەیدەلیە نایەتەوە ئایا هۆکار چی ئەمە موسڵمە لە تەلەبەیەک لێ من بەنەونەوە ئەوە تا لە کۆلێژی پزیشکی وە نەگیرەم کوا پلانی کوا پلانی وەزارەتی خوێندنی باڵە کوا زیادکردنی ژمارەی کورسی ئەڵێ من 80-82000 کورسی مێ ئەگەر وابێ ئەمساڵ 43000 تەلەبە ناوی هاتووەتەوە کەواتە نیوەی ئەو کورسیانی کە ئەو تەرخانی کردووە تەلەبە ناوی هاتووە ئەی باشە بۆچی نەونوی بۆچی تۆ بەعامی سلێمانی 90.83 850 چوتە 99.33 ئاخر هۆکار چییە من بەنەونەوە لە هیچ کۆلێژێکی پزیشکی وەرنەگیرەوە تۆ بەعامی گەرمیان کۆلێژی پزیشکی گەرمیان ساڵی بان 90.567 بوو ئەمساڵ بە پارەڵێڵ نەک بە خۆڕایی بە پارەڵێڵ لەگە چۆتە لەو زیاترە چۆتە 90.667 بە من لە لە دانی سلێمانی هاتووە بە کۆنمرەی ناوەزترینەوە ئایا کۆنمرەی ناوەزترینەوە شایانی ئەوەیە کە لە دانی سلێمانی بخوێنێ بێگومان نەخێر ئەمەش دەرخەری چییە خوێندکارێک کە لە من کەمتریە 90.8 بە حکمی ئەوەی کە پارەڵێڵە واتە پارەی هەیە ساڵانە پارەیە 10 ملیۆن ئەگە داشکان کرێ 5 ملیۆن 500 هەزار یەتە شوێنەکەی منە خوێنە کە لە کۆنمرەی من لەو زیاترە کە نەونوی لە من زیات لە شوێنی منە خوێنێ باشە بۆ ئەمە هۆکار چی ئەمە پلانی وەزارەتی خوێندنی باڵە لە کاتێک ئەو ئەو پارەی کە لە وەزارەتی خوێندنی باڵا لە پارەڵێڵی وەرەگرێ هیچی تەرخان ناکرێ بۆ خوێندنی باڵا هەمی ئەڕواتەوە بۆ وەزارەتی دارایی و هەموو داهاتەکەی بۆ قورگی ئەم مەسوولی ئەو مەسوولە هیچی نادرێت نەبە کۆلێژی پزیشکی تۆمعامەیە لە شاری سلێمانی لە گەرمیان لە پزیشکی دان هەمویان نەگێک بەش هەموو بەشەکان هیچی تاقیگەی نییە تاقیگەی پزیشکی گرێتەوە بۆ من لە شەرمەوە تاقیگەی نییە کاکە ئاخر ئەمە چ تاقیگەیەکی پزیشکیە